ناوەندی وەرسولاوانی ڕانیا سیمینارێکی بۆ مامۆستا هاوکەر ڕەفیق ساز کردووە. سەدان گەنجی شارەکەمان تێیدا بەشدارن بە ناو نیشانی هونەر و ئەتەکێتی قسەکردن. دیارە ناوەندی وەرسولاوانی ڕانیا لە درێژەی کاروسالاکەکانی هونەر ڕەسوو ئەو سالاکێشی ئەنجام داوە و چەند سالاکێکمان ماوە بۆی کۆتایی بە کۆی گشتی 31 سالاکی بێنن کە هاوتای تەمەنی بۆ وە گۆفایەک بۆ کۆچی دوایی بەڕەزیان لە بەرنامەماندا بوو.